هەرەوەزی کارکردنە بۆ دروستکردنی بنێشتی کوردی. لە هەوای فێنکی سەرلەبەیانییەکی زوو نانی بەیانی دەخۆن. دوای نانی بەیانی، هاوسەفەر لەگەڵیاندا، نزیکەی یەک کاتژمێری تر بە پێ ڕۆشتین تا گەشتینە ئەو دارەبەنانەی بنێشتی کوردییان لێ بەرهەم دەهێنرێت. ئەو قوڕە ئاوەی لێ دەکەین دەکەینە خڕیدا ئامادەی دەکەین بۆچی بۆ بەستن دەبێ عیب نەدا دەبێت دەست ئا بکەیت بۆی تەڕ ببێ ئەو قوڕە ئەو دارێکتی بگرێ کەسێک کە قەتی سۆز نەدیبێ و شارەزای نشتی نەبێت ئەو ئیشەی پێ ناکرێت کەسێک کە دیکات زیاتر لە ئەزمموی پێ شەش ساڵ هەیە شارەزای قوڕخۆشکردنی هەیە بەستنی هەیە، لەلێ هەیە، هەڵگرتنی هەیە. دارەبەن ئەو دارەیە کە بنێشتی کوردی لێ بەرهەم دەهێنرێت و زیاتر لە ناوچە شاخاوی و سەختەکان دەڕوێت. سەرەتا دارەکە بریندار دەکەن، دواتر بە قوڕێکی تایبەت کە پێشتر ئامادەیان کردووە، لەژێر برینداریی دارەکەدا جێگەیەک دروست دەکەن کە پێی دەوترێت کۆجیلە. پێش تەواوبوونی وەرزی هاوین و دەستپێکردنی باران، دەستدەکەن بە کۆکردنەوەی ئەو بنێشتەی لەناو کۆجیلەکەدا کۆبۆتەوە، دوای پاککردنەوە و کوڵاندنی، دەبێتە بنێشتی کوردی. بنێشت هەڵگرتنەکەی دەکەویتە کۆتایی هاوینێ، نابێ بارانی لێ ببارێ چون بارانی لێ ببارێ بنێشت خەسار دەبێ و هەڵناگیرێتەوە دەشۆرێ. دوای ئەوەی هەڵگیرایەوە بە تەنەکەی و بە پاڵوێنەی دەیپاڵێوین دەیپاڵێوین و دە تەنەکانی دەکەین و ئەوجا دەیبەینەوە بۆ یا بۆ فرۆشتنیان بۆ کوڵانێ و دەیکوڵێنینەوە و دەبێتە بنێشتی کوردی. نرخەکەی زۆر جێگیر نییە لە ڕاستیدا بە ساڵە جاری ساڵی وایە بە پێی دۆلار ئەویش لەگەڵ دۆلار بەرزی نزمی دەکا. دەستکەوتنی بنێشت لە دارەبەن، لە ئامادەکردنی قوڕەکەوە تا دەگاتە بریندارکردنی دارەکە و بەستنی قوڕ لە ژێریدا، پرۆسەیەکی وردە و پێویستی بە ئەزموون و شارەزاییەکی زۆرە بۆ ئەوەی زیان بە دارەکە نەگەیەنێت و بتوانن ساڵانی تریش سوودی لێ ببینن. ئیشی بنیشتکردن بەخوا زۆر ناخۆشە گەرمایە مێشولەیە پوشە ما پێوەدانە دوو پشکە پێوەدانە ئەوەی هەموو لەگەڵە کاکە هەڵدێرانە دەبێت جارێکی بینداری کەی شاوەسا دێ دەی بەستی و شاگردی لەگەڵە و ئەوە جارێک جارێکە دێ و بینداری دەکەیەوە ئەوە دوو جار بۆ سێ لێ دێ و بینداری دەکەیەوە ئەوە چوار جار هەڵگرتن ئەوە پێنج جار دارێک و دێ پێنج جاری بنێ بنێ ئەجا کۆتای بە منیشتەکەت دێ. دارەبەن دارێکی سروشتییە و زیاتر لە ناوچە سەخت و شاخاوییەکان دەڕوێت، گەر بە هۆکاری سروشتی لەناو نەچن، هەر دارێک سەدان ساڵ دەژی و تا تەمەنی زیاتر و قەبارەی ئەستوورتر و گەورەتر بێت، بەرهەمی بنێشتی زیاتر دەبێت. سنوور کەریم، دەنگی ئەمریکا، ناوچەی پشدەر.